من شێرزاد عەبدوڵا دانیشتووی شاری سلێمانی، ماوەی حەوت ساڵە بێ دەستم کردووە بە کاری هونەری مۆمیاکردن، پێش هەموو شتێ حەز دەکەم ئاماژەی پێ بەم ئەم ئاژەڵ و باڵندانەی کە من مۆمیایان ئەکەم هیچی ڕاو نەکراون و لەگەڵ ڕاوکردنیشانیم هەموو ئاژەڵ و باڵندەیەک چی کێوی بێ چی ماڵی لە سروشتی خۆیا جوانە ئەم ئاژەڵانە بۆ نمونە زیاتر ئەو ئیشانە ئەکەم کەسێک ئاژەڵ یا باڵندەیەکی زۆر زۆر خۆشەویستە لەلای لە دوای نەمانی چەندین ساڵ یادەوەرێکی جوانیان هەیە لەگەڵیا ئەیەنم بۆ من لە ڕێی هونەری مۆمیاکردنەوە دووبارە پێیان شاد دەکەمەوە. و پێش هەموو شتێ ئەو دەرمانانەی من بەکاریانێنم پێنج مادەیە، چوار مادەیان گیراوەی تایبەت بە خۆمە دوو ساڵ ئەزموونم لەسەریە و مادەیەکیشیان ئەڵمانیە لە دەروی وڵات داوایەکەم و لە ئێستاشا ئەم چاوانە هیچ ئاژەڵێ لە هیچ وڵاتێکا نەتوانراوە چاو مۆمیا کرێ لەبەرئەوەی مۆمیا کردنی چاو زۆر زۆر زەحمەتە ئەم چاوانەش لە دەروی وڵات هەر ئاژەڵە بەپێی کوالێتی خۆی داوایەکەم ئەگا بە دەستم. سەرەتای بیرۆکەی ئەم هونەری مۆمیا کردنەکە بۆ ماو من چەند ساڵ حەوت ساڵە پێش ئێستا بە ئێستاشەوەم و ئاژەڵ و باڵندەیەکی کێوی ماڵی لە دەرەوەی وڵات داوایەکەن نەیەنین لە ڕێی فڕۆکەخانەوە یا لە ڕێی سەر سنوورەکانەوە بێ داوایەکەن کە ئەگا بە وڵاتی ئێمە هەندێکیان هەیە لەگەڵ کەشوهەوای وڵاتی ئێمە ناگونجێ کە مردارە بێتەوە فڕێی نایەم دووبارە لە ڕێی هونەری مۆمیاکردنەوە من چونکە زەرەدێکی مادی زۆرم پێگاشت بەڵام هەستام بەم بیرۆکەیە کە کارێکی وا بکەم لە مردووەکانیش ئیسفادەی تیا بکەم. بۆ نمونە وەکو کات ئیشەکەی زۆر زۆر زەحمەتە ئاژەڵێکی بچوک بۆ گەورە فەرقەکە ڕاستە گەورەکان ئیشێکی شەش حەو ڕۆژە خایەنێک بۆ نمونە وەکو ئاسکە کێویە پێنج ڕۆژ بۆ شەش ڕۆژ یا ئەسپێک حەو ڕۆژە خایەنێ بەڵام ئەو ئاژەڵە بچوکانە ڕاستە بە ڕۆژێ بۆ دوو ڕۆژ من تەواویەکەم بەڵام ئیشکردن لەسەریان زۆر زۆر زەحمەتترە وەک لە گەورەکان چونکە مەجالی دەستی تیا هەیە. خواست لە ئێستایا بۆ وڵاتی ئێمە وەکو وڵاتێ شاری سلێمانی کارێکی تازەیە ڕاستە چەندین ساڵ لە هەموو وڵاتێکا هەبووە و ئەزموونی هەیە بەڵام زیاتر ئەمانە عەرەب بە تایبەت دوبەی و ئیماڕات لە دوای ئەوەش وڵاتە ئەوروپیەکان خواستێکی زۆری لەسەرە و لە ئێستاشا خۆشبەختانە تر وردە وردە جوڵەمان پێکەوتووە. بە بێ جیاوازی چی ئاژەڵ و باڵندەیە و چی ئاژەڵ و ئاژەڵێک کە لە ناو ئاوایە بە هەموو جۆرەکانیەوە هەتا لە پەپولەیەکەوە تا گەورەترین ئاژەڵ کە فیل و زەڕافاکە لە تواناما هەیە مۆمیای کەم ئەگەر پشتگیریم بکەن لە ئایندەیا شوێنێکم بۆ بکەنەوە ئێمەش هیچمان فەرق نیە لەگەڵ وڵاتانا وەکو چۆن مۆزەخانەی سلێمانیە با قەیچێکە شوێنێکی بکرێتەوە بە تایبەت کە وڵاتان هاتن یا بۆ نمونە ئەو مەکتەبە سەرەتایانەی کە دەرس دەخوێنن قەیچێکە وەک لەوەی بچنە باخچەی ئاژەڵان بە ئەمانە بە مۆمیا کرای بە بێ ئەوەی هیچ ترسێک و سامێکی هەبێ ئاژەڵ و باڵندەکانی کوردستانی تیا عەرز بکرێ. زیاتر ئەو کەسانەن کە زیاتر بە خولیای بەخێوکردنی ئاژەڵ و باڵندەیان هەیە و زۆریشیان خۆشەوێ کە باڵندەیەکیان هەیە زۆر زۆر چەند ساڵێ لەگەڵیانایە حەز ناکەن فڕێی بەن هەر لە ماڵەکانە وەکو یادەوەرێ بمێنێ من دووبارە پێیان شاد دەکەمەوە لە ڕێی هونەری مۆمیاکردنەوە کە بە عەرەبی پێی ئەوترێ تەحنیت و بە ئینگلیزیش پێی ئەوترێ taxidermy. دیارە ئەو ئاژەڵ و باڵندەی کە زۆر زۆر لە لایانە خۆشەویستە کە مردارە بێتەوە من پێیان ئەڵێم ئەگەر نزیک بن ئەوە هەر بیگەیەنن بە دەستم ئەگەر نزیکیش نەبوون بیکەنە یەک زەرفەوە و توند توند گرێی بەن و بیکەنە مجەمیدەوە هەتا ئەگەر پێنج ساڵێکیش تیا بێ هیچ کێشەیەکی نییە تا ئەو کاتەی مەجالێکیان دروست ئەبێ ئەیگەیەنن بە دەستم.